ئەتوانم بزانم هەندێک شتینە بیسترااویە بیسترراویش بێکە لە ماڵەوە نووسیت لە بکاتی کەرەنتینە پێتە یارمەتی هەبێت ماڵ بۆم دۆزرێتەوە بە مۆبایل لە نووسیت زیاتر بەڵێ دەسوخەتم بە مۆبایل خۆشتە لێ نەعمەتی ئێستا ئەوەیە کە کۆچیت بەڵغەمی پێوە بێ بەڵغەمی پێوە بێ بەڵێ باشترە کۆکەی کۆرۆنا وشکە ینی وشکە ئەڵێن نەورۆزی ئەم ساڵ کاوە چەکوش ناکێشێ بە کەلەی زۆحاکە بەسەریا ئاپش بێ بەسەریا لە کەرەنتینەکە ناونیشانی برادەرێکم خوێنەوە نووسرا بوو هەولێر تۆپزاوە فولکەی چاوحیزان شکر کۆرۆنا بە درۆ نەقڵ نابێ ئەجینا ئەبواە هەر سێ دە ساڵاتەکەمان کەرەنتینە بکردایە ئەوەش باسە دەوەرە قسەی بۆ بکە ئەڵێم ژمارەی قوربادیەکان زۆرە ئەڵێ ئەی ژمارەی مارف و کەریمەکان لەم وەرزەدا درەختەکان شرۆ دەرەکەن ئێمە شاخ دوێنێ ئێوارە لە سەمونخانە زەلامێک شانی لێدام مختەبەر ئەڵێ خزمی مامۆسا ئاینەکەیە ئەمە حیوارە لە بینی دنیا و کووردا دنیا یعنی چی ناتوانن زووتێ دەستکێش دروست بکەن کورت زیاتخوا دەستکێش مهمەیان سەرکردە یەک دنیا حیزب و سەرکردەمان دروست کردووە ئەو قەرەباڵغی و ڕیازە و میازێ لەسەر جادە مانای وایە خۆمان شکر باشین کەلتورەکەمان کۆڕۆنا لێیداوە ئەگەر ئەو ڕۆژە بپژمیتایە خوسرەوی پەرویست چۆن توخنەکە و شیرینەکەم فەرهادی کەمامە مامۆستایەکی کۆمەڵاس ڕاستە کۆرۆنا مایەی ناڕەحەتی زۆر کەسە بەڵام زۆریشی ڕەحەت کردووە تەمان بیلاپان